سلام هاوریان، ئەم کاتتان باش. برنامەیەکی فێرکاری هەیە. ئێمە هەوڵدەین ئەم برنامەتان بە شێوەیەکی ئاسان بۆ ڕوونکردنە کە برنامەکە ناوی کە برنامەی کامتا ستادیۆمە. ئەم برنامەیە بەکاردێت بۆ مۆنتاژکردنی ڤیدۆ و دەنگ و هەروەها بۆ ڕیکۆردکردنی. مۆنتاژکردنی ڤیدۆ و دەنگ و هەروەها ڕیکۆردکردنی. لێرەدا بەم برنامەیە ڕیکۆرد دەکەین کە باسی برنامەکە خۆی ئەکەین کە ڕیکۆردی شاشەکەم بۆوان بۆ دەکات. سەرتاش بەم ڤیدۆیە دەست پێ دەکەین. سرتا دەبێت برنامەکەمان هەبێت لە کۆمپیوتەرەکەماندا. من لێرە برنامەکەم هەیە بەکردنی دەبڵ کلیک دەسمە ناو برنامەکە چاوەڕێ دەکەم تا دەکرێتەوە. باش. کاتێک ڕووکاری بەرنامەکە کرایەوە کاتێک ڕووکاری بەرنامەکە کرا کاتێک بەرنامەکەمان دابەزان ئەم برنامە بۆ ماوەی 30 ڕۆژ بەخۆڕاییە. 30 ڕۆژ لە کۆمپیوتەرەکە تامێنێتەوە بە بێکێشە. پاش ئەوەی ئەومان بۆ هات فینیش هەڵدەبژێرین. کاتی ڕووکارەکە کرایەوە هەر وەکو هەموو بەرنامەیەکی دیکە لە چەند بەشێکی زۆر پێک دێت. ئەکید ناتوانم من هەمووی لەم بەرنامەی هەمووتان بۆ ڕووبکەمەوە. بە شێوەیەکی سەرەتایی چەند شتێکی زەرور هەیە بۆتان ڕوونەکەمەوە لە چەند خاڵی پێکهاتووە. یەکەم بەش باسی ڕیکۆردەکە دەکەین دەتوانین کاری پێ بکەین و ڤیدۆی پێ دروست بکەین وەک وەی کام ڕۆ کردمان کە پێکهاتووە لە ڕیکۆرد دە سکرین. باش. یەکەم دووەم ئیمپۆرت میدیا دەتوانین ئەم فایلانە ڕاکێشینە سەر بەرنامەکە و لەوێدا دەستکاری پێ بکەین وەکو وێنە و دەنگ و ڕەنگیش کە لێرەدا ئاماژەمان پێکردووە چەند نمونەیەک ماندانا بۆ ئەم ڤیدۆ فێرکاریە. دووەم ئیمپۆرت میدیا دەتوانین ئەو فایلانە ڕاکێشینە سەر بەرنامەکە و لەوێدا دەستکاری بکەین وەکو وێنە و دەنگ و ڕەنگەکە پێشتر باسمان کرد. خاڵی سێیەم پرۆداکت ئاند شارمان هەیە دەتوانین کاتی ئیشەکەمان تەواو بوو خزنی بکەین بۆ خواستی خۆمان بە هەر سیخەیە کە مانەوێت ئەو کلێرە کراوە یوتوب MP4 شتێکی کە. چوارم کلیبین ئەو بەشەیە کەلکە فایلەکان هاتووتە سەر کلیبین ئەو بەشەیە کە فایلەکان هاتۆتە سەری. باش کە هاوردمانە پێشەکەی لیبەری ئەو بەشەیە کە چەند ڕووکارێکی ئامادەکراوی تێدایە دەتوانی سوودی لێ ببین لە مۆنتاژکردنەکاندا. ئەو خاڵی پێسەمە کە لێرە ئامادەکراوە هەوڵی نەگە بگرێ چەند نمونەیەکیتان بۆ نیشان بدا. بەم شێوەیە ئەو نووسینایە ئەو شەوەی کە ئامادە ماکرۆ بە چی سیغەی پێمان نیشان بدا. ششەم کاتۆز دەتوانین نووسین بکەین لە کاتی مۆنتاژی هەواتە توانین لە کاتی ئەو ڤیدۆ یاخود ئەو چەند وێنەیە کە داومانتە دەمێت ئەتوانین لە هەمان کاتدا تێکستێک داخل بکەین ئەو تێکستەی کە بخۆمە بۆ نمونە لەو کاتی یا بگونجێ بمانوێ تێکستەکە داخل بکەین. لێرەدا ئاماژە پێکرا بە چ شێوەیەک بە چ سیفاتێک نیشانی بدا ئەو تێکستەی کە هەمانە بەس نووسین یاخود چی سیفاتی وێنێکی کەی لەگەڵا بێ ئەتوانین دەتوانین ئیفێکتەکان و هەر گۆڕانکارێک کە بمانوێ بەسەر بن لە ڕووی قەبار و لە ڕووی ڕەنگ و لە ڕووی سەنتەری و بۆڵد یاش کاریی کە بمانێ لەگەڵ تێکستەکە بیکەین. زوم ئین بۆ نزیککردنەوە یاخود دوورکردنەوەی ئەو نووسین یاخود ئەو شاشەی کە هەمانە بۆ هەر کامێک لەشت بەشانی کە بمانوێ بەکاری بێنین. ئەو دوو بۆ دەستکاریکردنی دەنگ واتە بەرزکردنەوەی دەنگ یاخود نزمکردنەوەی دەم بۆ نمونە کاتێک مانوێ ڤیدۆک بێنین ئەو ڤیدۆی کە ئامادەیەکەین مانوێ سەوتێک گۆرانیەک یاخود هەر شتێک کە مەبەستمان بێنین لەو کاتێ ئەوە ئیش بکە ئەمە ئەتوانی بە ئارەزوی خۆمان سەوتێکی بەرز بکەینەوە یاخود سەوت ئەو سەوتی گۆرانی یاخود ئەو موزیکی که خمان مبسمانه دستکاری قباری لیولی سلطکی بکی.